یەکێکی تر لەو سیمایە ئەوەیە کە خوای گەورە ڕەحمی پێ بکا لە ڕۆژە خێرەکان و شەوە خێر و بەفەڕەکانە ڕۆحی دەرچێت، لە ڕۆژی جومعەیە، ڕەمەزانە یا هەر وەختێک لەو کاتانەیە کە لەلای خوای پەروەردگار بەڕێزترن، وەکو ئەوەی کە شەوی جومعە بێ یان ڕۆژی جومعە بێ. پێغەمبەر صلی الله علیه وسلم لەو حەدیثە صحیحەی ئەحمەد و ترمذی کە ئەلبانی فەرموویەتی صحیح بمجموع طرقه، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ ما من مسلم يموت يوم الجمعة أو ليلة الجمعة إلا وقاه الله فتنة القبر. فەرمێ هەر مسلمانێک ڕۆژی هەینی یا شەوی هەینی بمرێ، خوای پەروەردگار لە فیتنەی گۆڕەی پارێزێ، لە گۆڕەوشار و سوالی نەکیر و منکەر و عەزابی قەبرەی پارێزێ. ئەوەش ڕەحمەتی خوای گەورەیە زۆر لە ئومەتی ئیسلام و لە پیاوچاکانی ئومەتی ئیسلام خوای گەورە ئەم ڕۆژەی بۆ هەڵبژاردوون. لەیثی کوڕی سەعد کە یەکێکە لە پیاوە هەرە بەرزەکانی تابعین، ساڵی 94ی هیجری لەدایک بوو، هەر لە قەرنی یەکەما بوو، لە میسر لەدایک بوو و ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ دەربارەی ئەی فەرموو هو أفقه من مالك، ئەو لە ئیمامی مالک شەرع ناسترە. ئیمامی ئەحمەد بن حەنبەل ڕەحمەتی خوای لێ بێ ئەی فەرموو اللەیث ثقە، لەیثی کوڕی سەعد متمانە پێکراوە بە دینی. ئەم پیاو چاکە خوای گەورە نیعمەتێکی گەورەی پێبەخشی بوو، دەوڵەمەند بوو، ڕۆژی 300 فەقیری نانەدا. قەدەری خوای گەورە وابوو لە ڕۆژی جومعەیە لە 15 شەعبانی 175 هیجری کۆچی دوایی کرد کە ئەکاتە 16 دیسەمبەری 791 زایینی. خالیدی کوڕی عەبدولسەلامی سەدەفیە فەرمێ ئەو کاتە بچووک بووم، لەگەڵ باوکما بووم و لەگەڵ ئەو جەنازەی لەیثی کوڕی سەعدا بووم کە چوین بۆ گۆڕستان. قەت جەنازەی وام نەبینیوە قەڵەباڵغ، هەر هەموو خەڵکم بینی خەفەتبار، هەموویانە گریان، هەر هەموویان تەعزێباریان لە یەکتریە کرد، نەمەزانی کێ خاوەنی تەعزێکەیە. وتم بابە ئەرێ ئەم تەعزێیە هی کێیە؟ ئەمە هەر کەسێ خۆی بە خاوەن پرسەکە ئەزانێ، ئەم جەنازە گەورەیە. باوکم وتی لا ترى مثله أبدا، جەنازەی تری وا قەڵەباڵغ نابینی لە عومرتا، کوڕمەوە هی لەیثی کوڕی سەعدە.